سەبارەت بە خاوەن پێداویستی تایبەت، بەڕاستی لە وڵاتی ئێمە ناڵێم بە شێوەیەکی جێنەراڵ گشتی، بەڵام تاک تاکە هەیە کە بە چاوێکی کەم سەیری خاوەن پێداویستی تایبەت دەکەن، بەڵام لەوانەیە ئەو خوای گەورە ئۆرگانێک یان ئەندامێکی لێ سەندبێتەوە، بەڵام بە دووقات بۆی تەعویز کراوەتەوە. خۆی ئەگەر example ێک، نموونەیەکی بەسیت بێنمەوە، ئەوانەی کە حافزی قورئانن زۆربەیان هەستی بینینیان نییە، واتە خوای گەورە هەستی بینین لێ سەندنەوە، جا بە هەر هۆکارێک بێت یان بە زگماک، بەڵام لە بەرامبەردا هەستی بیستنیان زۆر زۆر بەهێزترە. لەوانەیە ئەوان گوێ لە شتێک ڕاگرن یەکسەر لەبەری کەن و بیریشیان نەچێتەوە، بەڵام لە کەسێکی ئاسایی وەکو من و تۆ لەوانەیە ئەو شتەمان نەبێت. خۆشەوەی ماڵبەرەو کێم ئەندامی و نە کێم ئەندامی دانینە دبیتن ئەوێ نە کێم ئەندام بیت چاوەگە کێم بەڵەدەی کێم ئەندام بەس دەف خودی دبیت یە بلند بیتن ئەلجا هیڤیداریەکا تایبەت بوو حکوومەت ئامە چاوە خوب دەنە واکن ئەندامۆ جهەکێ تایبەت بوو پەیدا کەن ڕاتبەکێ تشتەکێ بوو پەیدا کەن کو ژیانا خو بڕێ بەبەد یانژی کتەکا هەی کتەکا کێم یا هەی هندێک ژ وانا پێدی چارەسەری نە پارە نینە یعنی شب ڕێکەکێ پارەکێ بوو پەیدا کەن هاری وا بکەن وێ نەخوشیش بوو چارەسەر کەن. دوو مندالی کم ئەندام هەیە تا هەتا ئێستا هیچیان کەسیان نەهاتنە برێ کاکە داواکاریتان چیە چتان پێویستە چتان دەوێ هیچیان بۆ نەکراوە تا ئێستا هیچ ڕێزیان نەگیراوە 120 هەزاریان ئەدەنێ ئەویش هەموو مانگ نییە ڕێزیان نییە.